400 هەزاری دەرەقەتی ئەو نەخۆشەی نەبینی. چێلی بابی من لۆ لێرە بی خەرکەک پێ بیتە پیاو. چێلی بابی خۆم دەبەم لە گوندی خۆم، ئێستا دەچم قەبرەکی جوانی لۆ دەکەم و دەچینم، با کەسیش بە واستەی بابی من نانی نەخوا. کورە من گەنجم، ئەمن موالیدم 87ە، ئێستا ها ئەوەندە پشیم لێ تەنگ بوو. تەواو سەدان گەنج لێروکانە هەیە ناتوانیت 5 کیلومتران هەری. ئەمن لە شەڕی دەحشی بەجێمام نەمتوە سەعب کراوە، نەمتوانی هەرێم بەجێمام، کەتمە ناو لە ناو داعشی بووم، نەمتوانی هەرێم، پشیم تەنگەبی، ڕەبۆم گرتیە، پشیم تەنگەبی، خورە خورەی قال بووم. ئێستا ها ئەوەندە ڕۆژە مێکەوی سەعاتێکی دیکە ناتوانم بژیم برا. ئەو چێلەی دەبەمەوە لەبەرەوەی ئەو حکومەتە هیچی لە بۆ من نەکرد، بەس وەختی سەرەسا کاکە گیان ئەو گوندەی دۆری بالیسان و شێخوەسان و بەعام، ئەو گوندانە، ئەو مەسولانە هەموو لێرە پەروەردە بووینە. ئەوانە نارێم ئەوانەی هەراتنە ئێرانێ و هەراتنە تورکیای و هەراتنە ئەولای، ئەوانەی دیکە هەموو لێرە بووینە، هەموو لە ماری ئەو فەقیر و فەقاراتی بووینە، نانیان لە دەوی مار و منداری خۆیان گرتی، تۆ دایتیان ئەوانە چیان کردیە لە بۆ مەکە؟ جادەکی قیڕ، مزگەوتەک، یادەک، 400 هەزار دینار منعە بوو، هەستا سەرۆکی پەڕلەمان کردیە بڕیار و وەڵا چیە ئەوە منعە نیە، کردیە بەس لەبەرەوەی ئەمن کابرایەکی پێشمەرگەم، ئەگەر پێشمەرگایەتی نەکەم، دەوامی نەکەم، معاشم دەدەنێ؟ یەک پۆستەی نەچمە معاشی دەوام، نەچمە دەوام معاشم دەدەنێ؟ نامدەنێ. ئێ باشە ئەوە چیشی بەوە وێ بە من چێ؟ ئەمن مارم کاول بووە، ئاوارەی ئیرانێ بوویمە، ئاوارەی جونی بوویمە، ماریان کاول کردین. ئەوە ئامۆ زامە لێروکانە یەکێتی بووم، پارتی بوومە، لە شەڕی دوژمنی بوویمە. کاکە گیان ئاخر ئەمن چ قوڕی چێ بەسەری خۆ بکەم؟ چومیاوە من کەتیە کاکە، ئەمن چ بکەم؟ بچ سەدام حوسێن لە بەغدا و بەسڕێ ڕاهاتی چومیای لە من دایە، گوناحی من چیە؟ ئەوە تا لەو دەوڵەتە جیرانەمە لە بەغدایەکی قوڕوەسەر و بەدبەخت گۆمی خوینیە، هەموو ڕۆژێ وچی دەرێی کوڕە شەهیدم یان مارە شەهیدم لەسەر سەری خۆت دادەنێن. لە ئێرانێ ئەگەر بەس برێ بنیادی شەهیدم هەیە خۆت لۆ چەمیننەوە. لە تورکیای زالمترین دەوڵەتە خۆت لۆ دەچەمینی، تۆ لۆ کوڕە شەهید و مندارە شەهیدی. ئۆ شێری بابی خۆمەوە دەیبەمەوە تۆ. ئەرێ وەڵا دەیبەمەوە.